بەزبەرداری سێشت مەبە. حەکیمێک با کوڕەکەی خۆی وت ئەی کوڕەکەم لە ژیانتدا بەزبەرداری سێشت مەبە. باشترین خواردن بخۆ و لە باشترین جێگەدا بخەوە و لە باشترین خانوودا نیشتە جێبە. کوڕەکەی وتی ئێمە هەژارین چۆن ئەوانم بۆ دەست بدا. حەکیمەکەش با کوڕەکەی وت تەنها لە کاتی برسێتیدا نان بخۆ، ئەو کاتە خواردنەکەت دەبێتە باشترین خواردن. ئەگەر ئیشی زۆرت کرد و ماندوو بوویت و بە ماندوێتی خەوتیت، ئەو کاتە جێگاکەت دەبێتە باشترین جێگا. ئەگەر لەگەڵ خەڵکیشدا بە جوانی مامەڵەت کرد، ئەو کاتە لە دڵیاندا نیشتەجێ دەبیت. بۆ جۆراش لە باشترین خانوودا نیشتەجێ بیت.